دوای وی سرکەوتووانە دوانەیە کە بە یەکەوە لە کابوون لە ڕێی نەشتەرگەریەکەوە لە دەروەی وڵات جیاکرانەوە. خانەوادەی ئەو دوانەیە کە خێزانێکی مەسیحی دانیشتووی ناوچەی سیەکانیانی شاری کەرکووکن خۆشحاڵی خۆیان بە سەرکەوتنی نەشتەرگەریەکە و گەڕانەوەی کۆرپەکانیان بۆ کەرکووک دەربڕی. هاوکات ڕۆڵی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووکیان بەرز نرخاند کە بە گرنگی بە حاڵەتەکەدا و کارەسانی زۆری کردووە تا مناڵەکان ڕەوانەی دەروەی وڵات بکرێن و نەشتەرگەری جیاکردنەوەیان بۆ ئەنجام بدرێت. دوای ئەوەی بە هەوڵی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک خێزانێکی مەسیحی شاری کەرکووک کە لە حاڵەتێکی منداڵبووندا دوانەیەکی بە یەکەوە لە کێنرایان بوو نێردرانە دەرەوەی عێراق بۆ ئەنجامدانی نەشتەرگەری لێک جیاکردنەوەیان. نەشتەرگەریەکەش بە سەرکەوتوی ئەنجام درا و ئەو خێزانە مەسیحیش خۆشحاڵ بوون و ستایشی پارێزگاری کەرکووکیان کرد لە پای ئەو هەوڵ و کارئاسانیەی بۆ ئەنجامدانی نەشتەرگەری لێک جیاکردنەوەی ئەو دوانەیە خستیەگەڕ. صحتم الحمدلله زينه منالکان من تندرستیان زور باشو نشترگری جیاکردنەوەی ئەو دوان لکن راو بە سەرکەوتوویی انجام دراو. سپاسی دکتۆر نەجمەدین کەریمیش دەکەین بۆ دەست پێشخەری و هاوکاریانەی کە بۆ ئێمە کردوێتی. دکتۆر نەجمەدین سهل نهوای امور داخل کەرکووک نمتن وصف فرحة الام فرحانه يعني ما اقدر اوصفها لا خوشحالی دایق وصف ناکرێت لە حاڵەتێکی لەو شێوەیەدا. بۆیە سوپاسی دکتۆر نەجمەدین کەریم دەکەین بۆ ئەو هاوکاری و کارئاسانیانەی کە لە یەکەم ڕۆژی منداڵبووندا کردوویەتی بۆمان. الشكر الاول انه للمحافظ لانه هو اللي كان ثاني يوم بعد الولاده هو اللي عرف كان عدى زياره بالمستشفى وتكلمنا معاه وسولنا يعني سهل لنا المهمه والاوراق سهلها وسهلوا لنا الجوازات خلال يوم واحد طلعت الجوازات يعني الحمد لله والشكر فرحانين من كثر ما فرحانين. ئێمە زۆر خۆشحاڵین بە سەرکەوتنی نەشتەرگەریەکەی مناڵەکەمان و هیوادارین هەموو ماڵێکی عێراقی پڕ بێت لە خۆشی و شادی. يا ربي هاي فرحة تدخل بيت كل عراقي اليوم فرحة كبيرة احنا دا نعيشها ويا العالم اجمع. ئەمڕۆ هەست بە خۆشیەکی زۆر دەکەین بەهۆی سەرکەوتنی نەشتەرگەری لێک جیاکردنەوەی دوانە لکێنراوەکە و هەروەها سوپاسی پارێزگاری کەرکووک دەکەین بۆ ئەو هەوڵەی لە پێناو سەرخستنی نەشتەرگەریەکەدا داوێتی. انجاح عملية فصلهم لأنهم كانوا توأم سيامي بودای گەڕانەوەی تەوەمی سیامی ئەم جمکەی سیامی. ئێمە زۆر سوپاس دەکەین دکتۆر نەجمەدین کە دەوری بە زۆر گەورەی هەبوو بەو کێشەی وەریگرت کە لە هەموو کاتە خۆی حازرە. مەمنونین بە ناوی ئەم خەڵکەی ئێدە حازرەوە خەڵکی سیەکانیان. لە مانگی کانونی دووەمی ئەم ساڵدا خێزانێکی مەسیحی دانیشتووی گوندی سیەکانیان لە حاڵەتێکی منداڵبووندا دوانەیەکی بە یەکەوە لکێنراویان بوو پێویستی بە نەشتەرگەری لێک جیاکردنەوەیان هەبوو. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووکیش سەردانی ئەو خێزانەی لە نەخۆشخانەی ئازادی کرد و وەک دەست پێشخەریەکیش بۆ ئەنجامدانی ئەو نەشتەرگەریە کارئاسانی تەواوی بۆیان کرد تاکو ڕەوانەی دەرەوەی وڵات بکرێن و لە ماوەیەکی کورددا نەشتەرگەریەکە بە سەرکەوتوویی ئەنجام درا و لە ئێستادا تەندروستی ئەو منداڵانەش زۆر باشە و بووەتە مایەی خۆشحاڵی ئەو خێزانە مەسیحیە.